بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی نبینا محمد بینەرانی بەڕێزی خۆشەویست ئازیزان و بیسەرانی بەڕێز لە ئێوارێکی تر لە ئێوارەکانی ئامۆژگاریدا لە خزمەتاندام بابەت و تەوەری ئەم ئێوارەیەمان کە پرسیار لەبارەوەی ئەکەین بریتییە لە بابەتی فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە بێگومان ئەمە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکانی شەریعەتی خوای پەروەردگار و هەروەها شەریعەتی پێغەمبەرانی پێشویش، علی نبینا و علیهم الصلاة والسلام، ئەمانەوێ پرسیار بکەین مەعروف و چاکە کامەیە و هەروەها مونکەر و خراپە کامەیە؟ لە شەریعەتی خوای پەروەردگاردا چۆن باسی ئەم کردەوەیە کراوە؟ و هەروەها پلە و پایەی ئەو کەسانە چییە کە فەرمان بە چاکە ئەکەن و ڕێگری لە خراپە ئەکەن؟ و زیانی نەمانی کەسانی فەرمانکار بە چاکە و ڕێگریکار لە خراپە لە کۆمەڵگادا کە کەم بنەوە زیانەکەی چییە؟ ئەمانە و چەند پرسیارێکی تر ئاڕاستەی میوانە بەڕێز و خۆشەویستەکەم ئەکەم کە میوانداریمان کردووە کە ئەویش مامۆستای بەڕێز و خۆشەویست مامۆستا مەحمود خدر شاسوارە. مامۆستای بەڕێز زۆر بەخێرهاتنت دەکەین، بەخێر بێی سەر چاومان. خوا جزاتان با، خوا دەستان ئەجر خۆش بێ. ببەخشێ، یاخوا بەخێر بێی. موفقت بێ. مامۆستای بەڕێز و خۆشەویست ئەمەوێت پرسیاری یەکەم ئەوە ڕوون بکەیتەوە بۆ بینەران و بیستەرانی خۆشەویست کە ئایا مونکەر پێشەکیەکەی مەعروف چییە و مونکەر چییە؟ واتە پێناسەی چاکە و خراپە لە شەریعەتی خوا بە چ شتێک وتراوە چاکە، مەعروف، و بە چی شتێک وتراوە خراپە و مونکەر؟ الحمد لله والصلاة والسلام علی رسول الله وعلى آله وصحبه ومن والاه معلومی جەنابت و بینەرانە کە خوای پەروەردگار پێغەمبەر صلی الله علیه وسلم نارد وەک ڕەحمەتێک بۆ هەموو مرۆڤایەتی و پێمانی ڕاگەیاندووە کە هەر کردەوەیەک چاک بێ کاتێک کە خوای پەروەردگار پێی خۆشە ئێمە ئەنجامی بدەین و هەر کردەوەیەک کاتێک کە خراپە و خوای پەروەردگار پێی سوخت ئەبێ خۆمانی لێ بەدوور بگرین واتە کردەوەی چاک ئەو کردەوەیە لە ئەقوال و لە ئەفعال کە جێی ڕەزامەندی خوای پەروەردگار بێ ئەما مونکەر ئیتر هەر کردەوەیەک یاخود هەر قەولێک یاخود هەر وشەیەک کە کاتێ خوای پەروەردگار پێی سوخت بێ و پێی ناخۆش بێ ئەوە ئەکا بە مونکەر و ئینسانی موسڵمان دەبێ خۆی لێ بەدوور بگرێ. خوا پاداشت خێر بات مامۆستای بەڕێز واتە ئەتوانین بڵێین ئەوەی کە خوای پەروەردگار فەرمانی پێکردووە و پێی خۆشە بە شەرع گێڕاوە پێی پێی خۆشە ڕازیە ئەوە بریتیە لە مەعروف ئەوەشی کە پێی ناخۆشە و پێی ناڕازیە ئەو بریتیە لە مونکەر احسنت خوا پاداشتی خێر بات مامۆستای بەڕێز ئەمەی پرسیاری ئەوە بکەم ئایا لە شەریعەتی خوای پەروەردگار چۆن باسی ئەم کردەوە گەورەیە کراوە واتە پلە و پایی ئەم کردەوەیە کە فەرمانکردنە بە چاکە ڕێگریکردنە لە خراپە لە شەریعەتی خوا لە قورئان و سوننەتی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام چۆن ئاماژەی پێکراوە؟ خوای پەروەردگار لە چەندین ئایەتدا لە ئایەتەکانی قورئانی موبارەک هانمانی داوە بۆ چاکەکردن و باسی فەزیلەت و مەنزیلەتی ئەو کەسانەی کردووە کاتێ کە ئەمر بە چاکە ئەکەن و ڕێنمایی خەڵک ڕێنمایی خەڵک ئەکەن بۆ چاکەکردن و ڕێگری لە خەڵک ئەکەن لە خراپەکاری بۆیە خوای پەروەردگار لە سوڕەتی ئالی عیمران ئەوەمان پێ ئەفەرمێ کنتم خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله واتە خوای پەروەردگار لێرە باسی ئەوە کە کە چاکترین ئۆمەت ئۆمەتی محەممەدە صلی الله عليه وسلم کاتێ لەبەر ئەوەی ئەمریان بە چاکە کرد و نەهیان کرد لە خراپە واتە هەر گەلێک هەر شەعبێک هەر قەومێک ئەگە بیانەوێت چاک بن و بە خێر و چاکە و خۆشی بژێن دەبێ ئەو کردەوەی لە خۆ بگرن کاتێک کە هانی یەکتری بدەن بۆ چاکە و ڕێنمایی یەکتری بکەن بۆ چاکەکاری و هەروەها ڕێگری لە یەکتری بکەن کاتێ ئەگەر خراپەیەک لە ناویان ئەنجام ئەدرێ و خوای پەروەردگار لەبەر گرنگی ئەم باسە کردێ پێش ئیمانەوە کردێ پێش ئیمانەوە و هەروەها خوای پەروەردگار کاتێک کە باسی صفاتی ئەو موسڵمانانە ئەکا کە سەرکەوتون یاخود کار و کردەوەکانیان جێ ڕەزامەندی خوای پەروەردگارە لە سورەتی تەوبەدا ئەڵێ إن الله اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة لەو ئایەتە دواتر ئەوانە کێن ئەڵێ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر واتە ئینسان کاتێک کە تەوبەی کرد و گەڕایەوە ئەمجا شوکرانە بژێری کرد ئەمجا ئەگەر غەزا و جیهاد و حەج و عومرە و ئەم شتانەی ئەنجامدا ئەمجا دەبێ ئەو سیفەتەش لە خۆی بگرێ کە ئەمر بە چاکە بکا و نەهی لە خەراپە بکا و هەروەها خوای پەروەردگار لە ئایەتێکی تردا کاتێک کە باسی ئەوە کە چۆن کەی موسڵمانان سەرکەوتوو ئەبن و سەریان ئەکەوێنێ واتە هەر ئۆمەتێک هەر گەلێک هەر شەعبێک کەی سەرکەوتوو ئەبن خوای پەروەردگار زوڵمیان لێ مەنع کا کاتێک ئەفەرمێ ولينصرن الله من ينصره إن الله قوي عزيز الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا, وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر واتە ئەگەر هەر قومێک هەر ملەتێک هەر شعبێک هەر گەلێک. کاتێ ئەگەر ئەمریان بە چاکە کرد و نەهیان لە خراپە کرد ئەو کاتە خوای پەروەردگار بەسەر دوژمنشا زاڵیان ئەکا و سەریان ئەکەوێنێ و نایەلێ هیچ دوژمنێک زەفەریان پێ ببات. پێغەمبەری خوا چۆن باسی کردووە علیە الصلوة والسلام لە فەرموودەکانی مامۆستای بەڕێز؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم تەبیعی مامۆستای ئەو کەسانەیە کە کاتێ هانی چاکەیان داوە و هەروەها ڕێگرییان لە خراپە کردووە. بەڵێ زۆر هانی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر هانی ئەمرکردنی بە چاکە داوە و ڕێگری زۆر کردووە و هەروەها هانی ئەوەی داوە کە ڕێگری لە یەکتری بکەین کاتێ ئەگەر کەسێک بەتەمای ئەنجامدانی خراپەیەک بوو. بۆ نموونە ئاگادارمان ئەکاتەوە ئەڵێ لتأمرن بالمعروف والله والذي نفسي بيده لتأمرن بالمعروف أو لتنهون عن المنكر ولتنهون عن المنكر أو ليوشكن الله أن يبعث عليكم عقابا منه لە عذابا منه ثم تدعونه فلا يستجاب لكم. بەڵێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاگادارمان ئەکات وەڵێ ئەگەر ئەمر بە چاکە ئەکەن و نەهی لە خراپە ئەکەن باشە ئەگینا ئەو کاتە خوای پەروەردگار سزاتان ئەدا ئەو کاتە ئەگەر هەرچەنێ دوعا بکەن ئەو سزایتان لەسەر لاچێ فلا یستجاب لکم خوای پەروەردگار دوعاکەتان لێ قبوڵ ناکا. مامۆستا بەڕێز فەرموودەی من رآ منکم منکرا بە هەمان شێوە ئەبێتە بەڵگە؟ بەڵێ ئەویش ئەبێتە بەڵگە کە ئەمر کردن بە چاکە و نەهی کردن لە خراپە وەک باسمان کرد کە نیشانەی ئیماندارێتی عەبدێکی موسوڵمانە و نیشاندارێتی دڵسۆزێکەیەتی بۆ کۆمەڵگا و بۆ موسوڵمانان یانی بۆ نموونە عولەما فەرمن ئەگەر موسوڵمانێک هەرچەنێ متەقی بوو بۆ حاڵ خۆی لە عیباداتی خاص کەسێکە نوێژەکانی لە کات خۆیەکە زەکات وەک خۆی ئەدا ڕۆژوو ئەگرێ بەڵام ئەڵێ حەقم نییە بە کۆمەڵگاوە یاخود هەتا تەبیعەتشی تێک ناچێ یاخود دەموچاوشی تێک ناچێ کاتێک کە ئەو هەموو خراپەیە بینێ لە ناو کۆمەڵگا و ئەڵێ دەسنەمە بان کڵاوەکەمەوە چۆن ئەڵێ مەسەلەی کوردەواری خۆمان ئەڵێ دەسنەمە بان کڵاوەکەوە با نەیبا عولەما فەرموون ئەو کەسە خوا غەزەبی لێ ئەگرێ بۆیە کە والله اعلم ام سلمەیە یاخود یەکێکە لە خێزانەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە فەرمووی انهلك وفينا الصالحون بەڵێ وتی لە ناو ئەچن ئەگەر پیاوچاکشتان تیابێ ئەگەر خراپە لە ناوتان زۆر اذا كثر فيكم الخبث بە مەرجێک ئەو پیاوە چاکانە نەهی نەکەن لە خراپە و ڕێگری لەو کەسانە نەکەن کاتێک کە خراپە ئەنجام ئەدەن وە هەروەها پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حەدیثێکی تری زۆر گرینگ ئاگادارمان ئەکاتەوە کە ئەگەر ئیمانداران نەهی نەکەن لە خراپە و و ئەمر نەکەن بە چاکە ئەو کاتە ئەگەر خوای پەروەردگار سزای خراپەکانی دا ئەوان شەگرێتەوە کە کاتێ باسی سەفینەکە ئەکات کاسێک کاتێک کە باسی کەشتێکە ئەکات دەڵێ گەر نمونەی ئەو کەسەی کە ئەمر بە چاکە ئەکا و ئەو کەسەی کە ئەڵێ ئەوەی ئەو کەسی کە خراپەکە ئەکا هێن دوو کەس یەکێکیان ئەمر بە چاکە ئەکا و نەهی لە خراپەکە یەکێ نا کاتێک کە چاوی لە خراپەی و خراپاکە ئەڵێ ئەگەر بزانە ئەڵێ ئەگەر ئیمانداران ڕێگریان لیان کرد ئەوە سەرکەوتوو ئەبن نمونەی چی دێنێتەوە کاتێک لە ناو کەشتیەک بن وەجبەیەکیان لە قاتی سەرەوەن ئەوانەی ترش لە قاتی بنەوەن یان لە قاتی خوارەوەن ئەوانەی خوارەوە ئەڵێن ئێمە بۆ بچین سەرەوەش عەزێت بدەین و ئاو لە سەرەوە بێنین کاتێک کە کەشتێکە لە ناو دەریایەک لە کەشتێکە کونەکەین و لە خوارەوە ئاو لە دەریاکە دەرەکەین پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی ئەڵێ گەر ئەوان نەیەلن ڕێگریان لێ بکەن ئەخذوا على أيديهم ئەو کاتە هەم خۆیان ڕزگاریانە بێ هەم ئەوانش ڕزگاریانە بێ ئەگینا ئەگەر وتیان حەقمان نییە و چێکەن با بکەن ئەو کاتە هەم ئەوان ئەخنکێن و هەم ئەوانش لەناوەچن. خوا پاداشت خێر بات مامۆستا بەڕێز. مامۆستای بەڕێز ئەمەوێت ئەوە بۆ موسڵمانان ڕوون بکەیتەوە ئایا فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە کاری تەنها چەند کەسێکی دیاری کراوە کاری دەزگایەکە کاری تەنها وەزارەتی ئەوقافە تەنها کاری کۆمەڵە مامۆستایەکە لەسەر مینبەر یاخود ئەمە ماناکەی زۆر فراوانترە و گشتگیرە بۆ هەر کەسێک کە بزانێ مەعروف کامەیە فەرمانی پێ بکا و مونکەر کامەیە ڕێگری لێ بکا. بۆیە زۆر کەس هەیە ئەڵێ فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە ئەوە ئیشی ئێمە نییە ئیشی مەلاکانە. ئێمە زۆر جار وتوومانە ئەمر کردن بە چاکە و نەهی کردن لە خراپە واتە ئەمە بانگخوازییەکە بۆ دینی خوای پەروەردگار واتە دەعوە و ڕاگەیاندنی دینی خوای پەروەردگارە کاتێک کە بە خەڵک ڕابگەیەنی چی پێ خۆشە و خوای پەروەردگار چی پێ خۆشە و ڕێنماییان بکەی و هەروەها ئەوە بە خەڵک ڕابگەیەنی کە خوای پەروەردگار لە شەریعەتی ئیسلامدا چی پێ ناخۆشە و ڕێگری لێ بکەی بانگخوازی موختەس نییە بە چینێکەوە لەناو کۆمەڵگا یان بە تەبەقەیەکەوە یاخود بە سنفێکەوە لە خەڵکی، نەخێر کاری هەموو خەڵکییە. ئەتوانین بڵێین تاکە تاکەی خەڵک بەشدارە تاکە لەمەیا؟ تاکەی خەڵک ئەگرێتەوە. هەر کەس بە پێی توانای هەر خۆی. کەس بە پێی توانای خۆی و هەر کەس بە پێی مستەوا عیلمیەکەی و هەر کەس بە پێی تاقەت و توانای ڕاگەیاندن و ئادا و ئوسلوبی، لا یکلف اللە نفسا نفسا الا الا وسعها وسعها. و هەروەها فەرمێ فاتقوا اللە ما استطعتم یعنی هەموو کەسێ ئیستیتاعەی ئەوەی هەیە یعنی بۆ نموونە ئەگەر پیاوێک هەر هیچ خوێنەواری نەبێ خۆ ئەتوانێ کاتێک کە مناڵەکانی ئەبینێ نوێژ ناکەن یاخود سێرەکەی کاتێک کە ئەچن بۆ لایەک سێرەکەی کچەکەی بە سفوری ڕوا یاخود کوڕەکەی بە شێوەیەک سەر و پرچی چاک کردووە یاخود پانتۆڵی تسکی لە ئەتوانێ پایەتی ئامۆژگاری کاریان یاخود بێت. خێزانەکەی ئەبینێ کە لە کاتێ سەیری تەلەفیزیۆن ئەم شتانە کە پابەند نییە بە دینی خوای پەروەردگار. خۆ توانی ئامۆژگاریان کە گەر هەر هیچ نەبێ ئینسان ماڵ و مناڵەکەی خۆی ڕزگار کا. وەک لوقمانی حەکیم کاتێک کە بە جوانترین شێوە ڕێنمایی کوڕەکەی ئەکا، یا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. یعنی بەڕاستی باوکێکی دڵسۆز بوو یعنی خۆ شرط نییە یعنی هەموو باوکێک خوێنەواری بێ یاخود هەموو باوکێک مەلا بێ یاخود هەموو باوکێک کارمەند بێ لە ویزارەتی ئەوقاف نا کاری ڕاگەیاندنی دینی خوای پەروەردگار کە پێکهاتووە لە ئەمرکردن بە چاکە و نەهیکردن لە خراپە ئەرکی هەموو کەسێکە و هەموو باوکێکە و هەموو بەرپرسێکە. واتە مامۆستای بەڕێز تەنانەت نەک باوکەکان پێویستە لەسەران فەرمان بە چاکە و ڕێگری لە خراپەکان نەبێت فەرمان بە مناڵەکانیشیان کەن کە وابن کە بەداخەوە لە ڕۆژگاری ئەمڕۆیا بۆ نموونە باوک و دایک زۆر جار ئامۆژگاری مناڵەکەی ئەکات چۆن بخوێنێت بۆ ئەوی کە پلەیەکی هەبێ و بۆ ئەوی کە سبەینێ مەعاشەکەی باش بێ و شوێنەکەی باش بێ و قەڵەمی بەدەست بێ وەکو چۆن ئەڵێ هیلاک نەبێت و موچە و مەنسەبێکی دنیا دەست کەوێ بەڵام کەمن ئەو دایک و باوکانەی کە فەرمان بە مناڵەکانیان بکەن دڵسۆز بن بۆیان بە تەوحید بە نوێژ بە چاکەکاری. مامۆستای بەڕێز خوا پاداشتی خێر باتەوە ئەمەوێت پرسیاری ئەوە بکەم ئایا پاداشتی ئەو کەسانە چییە لای خوای پەروەردگار کە هەڵئەستن بەم کارە کە فەرمانکردنە بە چاکە و ڕێگریکردنە لە خراپ؟ بەڕاستی ئەوانە خوای پەروەردگار ڕەحمیان پێکا چونکە کاتێک کە خوای پەروەردگار باسی ئیماندارانی کرد والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله سيرحمهم الله سبحان الله وتا ئەو کەسانن بە ڕەحمەتی خوای پەروەردگارەکەون و تۆش ئەگەر خوای پەروەردگار ڕەحمی پێت کرد ئەتپارێزێک لە هەموو مصیبەت و بەڵایەک لە هەموو دەرد و نەخۆشیەک و لە هەموو کارەکانت سەرکەوتووت ئەکا و هەروەها کار و کردەوەکانت جێی قەبوڵ و ڕەزامەندی ئەبێ لای خوای پەروەردگار و لە هەموو تەنگانەیەک ڕزگارت ئەکا ئەمەیە مەعنای ڕەحمەتی خوای پەروەردگار بەڕاستی نیعمەتێکی گەورەیە کاتێ ئەگەر کەسێک ئەو سیفەتە لە خۆی بگرێ بۆی ئەو پلە و پایە بەرێتەوە کە کاتێ بەر ڕەحمەتی خوای پەروەردگار ئەکەوێ. خوا پاداشتی خێر بات مامۆستا بەڕێز کەواتە توانین لە وەڵامەکەی جەنابت ئەوەش وەربگرین کە فەرمانکردن بە چاکە و ڕێگرتن لە خراپە ڕەحمەتی خوای پەروەردگار و لێخۆشبوونی خوای پەروەردگار و سەرفرازی و دووربوون لە بەڵای پێوەیە کە ئەمەش دەتوانم بڵێم وەڵامێکە بۆ پرسیارێک کە نەمکرد خوا پاداشتی خێر بات مامۆستای بەڕێز ئەمەوێت پرسیاری ئەوە بکەم زیانەکانی نەمانی ئەو کەسانی کە فەرمان بە چاکە ئەکەن ڕێگری لە خراپەکەن لە کۆمەڵگا ئایا ئەو کۆمەڵگایە تووشی زیان ئەبێ و ئەو زیانەی کە تووشی بێ چییە کە ئەو جۆرە کەسانە کەم بوونەوە یاخود نەمان؟ ئەو گەل و شەعبانەی کاتێ کە کاتێ ئەمر بە چاکە نەکەن و خەراپە لە ناویان زۆر بڵاو بێ و نەهی لێ نەکەن خوای پەروەردگار ئەوەنە بە ڕەحمە یعنی لە قورئانی موبارەکدا چیرۆکی ئۆمەت و قەومەکانی پێشی ئیسلامی تێدایە بەڵێ کە کاتێ ئەمریان نەکرد بە چاکە و ئەمریان نەکرد بە چاکە و نەهیشیان نەکرد لە خراپە چیان بەسەر هات بۆ نمونە باسی بەنو ئیسرائیلمان بۆ کات کە قەومێک بوون ئەو خراپ و مونکەرانەی کە لە ناویان ڕووی دەدا ئینکاریان لێی ناکرد بۆیە لەسەر دەستی چەندین پێغەمبەر تووشی نەفرەت و لەعنەتی خوای پەروەردگار بوون. بۆیە خوای پەروەردگار لە سورەتی مائیدە فەرمێ لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون كانوا لا يتناهون عن منكر فعلوه يعني لە ناویان یعنی بنو ئیسرائیل معلومی جەنابت و بینەرانە قومێک بوونە مەشهور بوونە بە شڕانگێزی بەوەی کە فێڵ و حیلە لە ناویان زۆر بەرپا بووە زۆر زاڵم بوونە بەرامبەر بە یەکتری زۆر بێڕەحم بوونە بەرامبەر بە یەکتری و ئەمەش وای ناکرد کە زۆربەی زۆریان نەهی لە ئەو خراپانە بکەن فە بۆیە بەر لەعنەت و نەفرەتی خوای پەروەردگار کەوتن توشی شکست بوون لەناو چوون هەموو قەومێک یاخود هەموو زاڵمێک هات زەفەری پێیان برد و بوونە ژێر چەپۆکی هەموو زاڵمێک فە بۆیە هەر گەلێک هەر شەعبێک وەک باسمان کرد لە بیدایەتی یانی ئەمە فەزیلەتە بۆ هەر قەومێک بۆ هەر شەعبێک ئەگەر ئەمریان بە چاکە کرد و نەهیان لە خراپە کرد خوای پەروەردگار سەریان نەکەوێنێ سەریان نەکەوێنێ و نایەلێ ژێردەستەی هیچ زاڵمێک ببن بە پێچەوانەوە ئەگەر کاتێک کە ئەم ڕەوشتە جوانە لە ناویان بەرپا نییە و ئەمر بە چاکە ناکەن و نەهی لە خراپە ناکەن چی خراپە بەسەریان دێ. خوا پاداشت خێر باتەوە مامۆستای بەڕێز ئایا ئادابەکانی فەرمانکردن بە چاکە و ڕێگرتن لە خراپە بێگومان لە شەریعەتی خوا هەر بەشێکی شەریعەتی خوا سەیر بکەین هەمووی کۆمەڵێ قەواعید و ضوابط و کۆمەڵێک شوێنەواری خۆی هەیە کە بگریتە بەر بۆ ئەنجامدانی خۆی هەیە بەڵێ. ئایا فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپەش بە هەمان شێوە کۆمەڵ ئادابێک هەیە کە ئەبێ ئینسانی موسڵمان کە ئەو کارە ئەنجام بدات بیگرێتە بەر؟ ئەتوانی ئاماژەمان بۆ بکەی بەوانەی کە ئادابەکانی فەرمانکردن بە چاکە بۆ نمونە ئەو کەسە چۆن فەرمان بە چاکە بکا و چۆن ڕێگری لە خراپە بکا؟ بەڵێ لەبەر گرنگی ئەم بابەتە زانایان باسیان لە ئەوە کردووە کاتێک کە موسڵمانێک ئەگەر ئەمر بە چاکە بکا و نەهی لە خراپە بکا مەرج و شروط و ضوابطەکان چیە یاخود ئەو ڕێگایانە چیە بیرێتە بەر ئایەتی سورەتی ئایەتی سورەتی یوسف ئایەتی 108 کاتێک کە خوای پەروەردگار فەرمی قل هذه سبیلی ادعو الى الله على بصيرة انا ومن اتبعني وما انا وسبحان الله سبحان الله وما انا من المشركين لێرەدا ئەم علا بەسیرەیە کە کاتێ خوای پەروەردگار فەرمانی کرد بە پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم بە خەڵکی ڕابگەیەنێ ئەمە ڕێگە و سەبیل و ڕێبازی منە کاتێک کە بانگی خەڵکی بۆ ئەکەم علا بەسیرە جا زانایان ئەفەرمن ئەو عەلا بەسیرەیە سێ شت لە خۆی ئەگرێ کاتێک کە عەلا بەسیرە بە دەعوە وەک چونکە ئێمە وتمان ئەمر بە چاکە و نەهی لە خراپە ناونیشانەکەی دەعوە و بانگەوازکردنە بەڵێ بێگومان بۆ دینی خوای پەروەردگار ئەگەدارکردنەوەی خەڵکیە بۆ دین بەرەو دینی خوای پەروەردگار فیەکەم شت دەبێ ئەو کەسەی کاتێک کە ئەمر بە چاکەیەک ئەکا دەبێ ئەو چاکەیە بەڵگەی شەرعی لەسەر بێ چونکە تۆ کاتێک کە ئەڵێی چاکەیە دەبێ لای خوای پەروەردگار چاک بێ ئیدەن ئەو کەسە دەبێ عەلا علم علی بصیرە بە بە علم و یەکی زانستی هەبێ بۆ ئەم بەم چاکەیە کە کاتێ ئەمری پێکە یاخود ئەم خراپەیە کە نەهی لێکە دووەمین علی بصیرە ئینەوە بە ئسلوب و ئادائێکی جوان و نەرمونیان بالحکمة والموعظة الحسنة یعنی بە ئسلوبێک بێ دڵی بەرامبەرەکەت نەڕەنجێنی ئیهانەی نەکەی ئەوەی تێدا نەبێ کە تۆ خۆت لەو بە چاکتر و ئەفضەڵترە زانی کە بوری تای مەبەستەوە بێ کە لە خراپەکە دەری بێنیت من هەر ئادا و ئسلوب جوانە یانی تۆ ئەم علمەت پێیە تو دەبێ ئەمر بە چاکە بکەی بەس ئەخە بە چ ئسلوبێک ئەمر بەم چاکەیە هەیە ڕەشێکە هەیە بە توندی گەێنێ هەیە ناشرینێکە و بۆیە مەرجی یە مەرجی یەکەم بە علمەوە بێ ئەو چاکەیە کە تۆ ئەمری پێکەی ئەو خراپەی نەهیلەکەی دەبێ علمت پێ بێ کە چاکە و علمت پێ بەڵگەت پێ بێ بۆ چاکە و بۆ خراپە لە بەرەوەی بەڵگەت پێیە لە ئاەت و حەدیث وارد بۆ کەم کردەوەی چاکە دووەمین ئسلوبێکی جوان ئسلوب و ئادا دەبێ بە پێی شەریعەت بێ کە ئەویش خوای پەروەردگار فەرمی ادع الى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وهو خوای پەروەردگار فەرمی وقولوا للناس حسنا سێمین ئەی على بصيرة بحال المدعو ئەو کەسەی کاتێک کە تۆ بانگەوازی بۆ ئەکەیت یاخود ئەم بابەتە جوانەی لەگەڵ ڕائەگەیەنی دەبێ بزانی ئامادەیە یان نا واتە هەنێ شوێن گونجاو نییە لە پێش چاوی خەڵکی و یاخود لە میوانی و یاخود کاتێ لەسەر کار و ئەم کەسە یان هیلاکە یان شوێنێ گونجاو نییە زانیم قسەی بکەی بەزا ئەچێ ئەم مەوعیزەیە ئەم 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 چاکەیە ئەمری پێکەی بەزا ئەچێ نا دەبێ بزانین کەسە مستعیدە و قسەی لێ وەربگرێ فە ئەم سێ مەرجە زانایان زۆر باسی لێوەکەن بۆی ئەو کارە خێر و بەرەکەتی تێ بکەوێ و سەرکەوتوو بێت تیایدا خاوەنەکەی. خوا پاداشت خێر باتەوە مامۆستای بەڕێز واتە لە ڕوانگەی شەرعەوە ئەمە شەرعیە کە بۆ نمونە من ئەزانم فڵان شت منکەرە یاخود فڵان شت مەعروفە ئیتر لە هەموو شوێنێکە لە هەموو کاتێکا، لە هەموو جێگەیەکا، بەرەو ڕووی هەموو کەسێک. مادەم حەقە، کوردەواری ئەڵێ، شەلم کوێرم ناپارێزم، قسەی بکە. ئیتر ئوسلوب حسابی بۆ نەکرێ و حاڵی کەسەکان، موهەیەئە حاڵەکە یان نا، مەکانەکە، یاخود عەقڵیەتی کەسەکان. یانی جاری وایە ئەمانە بین بەڕاستی لەناو خەڵکانێکا کە بەم شێوازەن، واتە لەگەڵ ئەوەشا توندییەکی زۆر، ڕەقییەکی زۆر و شکاندنەوەیەکی زۆر بۆ خەڵک، ئایا ئەمە تەریقەی فەرمانکردن بە چاکە و ڕێگرتن لە خراپەیە؟ وەڵاهی لێرەوە باسی مەسەلەیەکی ئەبێ باسی مەسەلەیەکی مهم بکەم و جەنابتش یانی بەڕاستی مەسەلەیەکی زۆر گەورە و گرینگت ورژاند ئەویش ئەوەیە خەڵکێکی زۆر بەدەست کوڕەکەیانەوە یاخود سێرەکەی بەدەست پیاوەکەوە ئافرەتەکە یاخود بەدەست باوکیانەوە ئەناڵێنن کاتێک کە هامشۆی مزگەوت ئەکا و ئەو وتار و وەعزەی کە لە مزگەوت و یاخود لە هاوڕێکانیەوە گوێی لێ بێت دێتەوە ماڵ زۆر بە ئەسلوبێ ناشرین زۆر بە توندی ڕایەگەیەنێ یانی لە جیاتی ئەوەی کە دینی خوای پەروەردگار خۆی چەنێ جوانە و جوانتری بکاتەوە بەداخەوە ئەو دینە لە پێش چاو خەڵکی ئەکەوێنێ یعنی لێرە ئەمەوێ باس ئەوە بکەم ئەو دوو پیاوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم کە لە بەنو ئیسرائیل بوون هاوڕێ بوون پێغەمبەر صلی الله علیه وسلم ئاگادارمان ئەکاتەوە لە ئسلوب ڕەقی و لە توندی کە ئەو دوو پیاوە هاوڕێ بوون یەکێکیان مجتهد بوو لە عیبادەت یعنی زۆر بە جوانی عیبادەت و تاعەت و عیبادەتەکەی خۆی ئەنجامەدا ئەوەی ترش مقصر بوو کەم و کورتی هەبوو لە فعلی واجبات یاخود لە تەرکی مونکەرات هاتن و ڕۆژانە و ئەمەی دووەم ئەو شتەی چاک بوو کاتێک کە ئەمری ئەکرد بە مەعروف و نەهی کرد لە مونکەر یعنی زۆرجار پێی وت ئەوە مەکە ئەوە مەکە ئەقصر یعنی واز بێنە بەڵام ڕۆژێکیان ئەوەی کە خراپەکە تووڕە بوو مقصرەکە تووڕە بوو وتی أبعثت علي خليني خليني وربي أبعثت علي رقيبا تی لێم گەڕە بین خۆم و خوام خۆ تۆ نەنێردراوی مراقبەی من کەیت و چاودێری من بکەیت ئەوەی تر ئەلەوێت تووڕە بوو یعنی داعێکە بانخوازەکە کەسە چاکەکە ئەلێرەوە ئوسلوبەکەی گۆڕا زۆر بەتوندی وتی والله لا يغفر الله لك ڕێوەتێک ئەڵێ تۆ ناچیتە باشتەوە. والله لا يدخلك لا يدخلك الله الجنة. فا قسەیەکی کرد بەڕاستی خۆی تووشی کوفر کرد چونکە بڕیارێکی دا لە جیاتی خوای پەروەردگار حوکمی دا لە جیاتی خوای پەروەردگار بەڕاستی ئەمەش لە ناو ئێمە زۆرە واللهی تۆ خوا لێت خۆش نابێ واللهی بەهشت بە چاو خۆت نابینی واللهی تۆ جەهەنمیت یانی بەڕاستی ئەمە کوفرە ئەمە شرکە تۆ لە جیاتی ئەوەی کە دی خۆت تووشی خێر بکەی علمێکت وەرگرتووە خۆ جۆ لە وەعز و وتارێک بووە ئێ نابێ بە ئوسلوبە بە خەڵک بگەێنی انك لا تهدي من احببت بەڵێ. انک لا تهدی من احببت واتا مەرج نیە تۆ هەر کەسێ خۆشت وایست و لەسەر دەست تۆ هیدایەت وەربگری ئەگینا پێغەمبەر صلی اللە علیه وسلم دەبوایە هەموو کەس و کارەکەی لەسەر دەستی پێغەمبەر صلی اللە علیه وسلم خوا هیدایەتیانی بدایە ولكن بەڵێ. الله يهدي من يشاء هیدایەتدان و هیدایەت وەرگرتن ئەوە بە ئیزن و فەرمانی خوای پەروەردگارە فبۆیە لێرە بەڕاستی ڕێنمایی ئەو کەسانە ئەکەم کە کاتێ ئاوها دینی خوا ڕەش ئەکەن و کاتێک کە ئاوها ڕیفقیان نییە لە ڕاگەیاندنی دینی خوای پەروەردگار ئسلوبێکی حەسەنیان نییە ئسلوبێکی نەرمونیانیان نییە واز بێنن لە خوا بترسێن ئەگینا بەسای ئێوە خەڵک واز لە نوێژ بێنێ یاخود خەڵک ڕقی لە مەلا و قورئان و دین و ئیسلام ببێتەوە وەڵاهی ئێوە بەرامبەر خوای پەروەردگار مەسئولن بەرپرسن بێگومان مامۆستای بەڕێز ئێمە ئەوانەمان بینیوە بە شێوازێک لە شێوازەکان نەک هەر توندی بەرامبەر بە خەڵک بەڵکو تەنانەت بەرامبەر بە هەڵبژاردەکانی ناو خەڵک بەرامبەر و کەسانی کە بانگەواز بۆ تەوحید و سوننەتیشەکەن یانی جاری وایە بۆ نمونە بەڕێزت لە مزگەوتێکا کە خەڵکانێک گوێت لێ ئەگرێت ئەگەر هەڵەیەکیش هەبێ بێت ئامۆژگاری خۆت بکە لەناو خەڵکە ئەتشکێنێت ئەمە ئەمە زەرەر لە دینەکە ئەدا کە و خەڵکە گوێ لە تۆ ئەگرێ بەڕاستی بیسومان و بیرمان مامۆستای بەڕێز کە هەبووە نەک هەر فەرمانی کردووە بە حسابی خۆی ئەمە فەرمان بە چاکە بووە ئەو کەناڵی کێسە ئەیبینیت لە ماڵەکانە باسی تەوحید و سوننەت دەکا کەناڵی ئامۆژگاری ئەبینی کە ئامۆژگاری خەڵکەکە قورئان و حەدیس بۆ خەڵک باسەکە ئەوەتە ئەمر بە مەعروف لە مونکەر چەنەها جار باس ئەکرێ فەرمانەکە بە سڕینەوەی بەوەی کە ئەمە کەناڵە زۆر خراپەکان ئەهوەنترن شەڕەکەی لە لە کەناڵی ئامۆژگاری بۆ نمونە ئەمە نمونەیەکە یعنی نەک هەروەکو تهدیدەن کەناڵ ئامۆژگاری بەڵام مامۆسایەک داعیەک هەر کەسێکی تر ناشینکردنی خستنی لەبەرچاوی خەڵک یاخود بۆ نمونە فەرمانکردنی ئابم شێوازە بە خەڵک ئایا ئەمە ئەوەشێتەوە لە کەسانێک کە عیلم و بەسیرەتیان هەبێ بەرامبەر بە ئیسلام؟ وەڵا ئەوە ئەو کەسەی ئەوە حاڵ و پیشەی بێ ئەوە زوڵمێکە لە خۆی ئەیکا ئەگینا تۆ دێی چرایەک ئەکوژێنیتەوە یاخود ڕێگری لە کەناڵێک ئەکەی کە ئیمڕۆ دەعوە و بانگوازە دەعوە و بانگەوازەکەی بۆ دینی خوای پەروەردگارە دەبێ جوابێکت هەبێ بۆ ڕۆژی قیامەت بۆ وات کرد یاخود کەواکی بەدیلێکت هەیە بۆ ئەمە هیچ بەدیلێکی نییە یاخود هیچ هیچ پاساوێکشی نییە تەنانەت هەنێ جار ڕەنگ بێت تەعەسوبێ بێ بۆ شەخسێک یاخود وەلا و بەڕایەک بێ بۆ کەسێک بەڕاستی ئەمە لە خاصەتەن وڵاتی خۆمان وە لەم هەلومەرجەدا کارێکی خراپە ئەو کەسانە ئەو کارە ئەنجام ئەدەن دەبوایە ئەوها نەبوایە دەبوایە ئێمە زیاتر بە ڕەحم بووینایە لەگەڵ یەکتری سەبرمان هەبوایە لەگەڵ یەکتری چونکە ئەسحابی پێغەمبەر صلی الله علیه وسلم لە بین یەکتری سەرەکی نەجار وایە ناکۆکی و خلاف هەبووە لە بینیان بەڵام زۆر بە ڕەحمەوە و زۆر بە سەبرەوە تەجاوزی ئەو کارانەیان کردووە کە لە بینیان ڕووی داوە یعنی ئەو عاجز بوونەی کە لە بینیان ڕووی داوە یعنی ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر ئێمە مرۆڤ بوونە جاروای عاجزی کەوتووتە بینیان بەڵام یعنی بۆ نمونە کاتێک کە ئەبوو بەکر لە مەستەحی کوڕی ئەثاثە عاجز بوو کاتێک کە قسەی کرد لە مەسەلەی عائیشە ڕەزای لە مەسەلەکەی دایکە عائیشە دواتر ئەو خوای پەروەردگار فەرمانی پێ کرد کە عەفوی کا و ئاشتەوە بوونەوە وەک جاری جاران فلیعفو بوهتانیشی بۆ کچەکەی کردووە کە خێزانی پێغەمبەرە بەڵێ کە خێزانی پێغەمبەرە صلی اللە علیه وسلم ئاجزی کەوتە بینیان و دواترش ئاشتەوە بوون و لە یەکتری خۆش بوون ئیمڕۆ بەداخەوە ئێمە هەنێ جار ئەوەش خراپە یعنی لە یەکتری خۆش نابین ئەگە ئاجزیەک کەوتە بینمان یاخود من تۆم ئەگە بە خەتە زانی یان بە هەڵەم زانی فی سفر دەکەم تەواو هیچ مەجالێک نایەلمەوە بۆ ئەوەی کە دانشم لەگەڵت یاخود هەوڵدەم چاکت کەم و نەخێر بەڕاستی ئەمش کارێکی خراپە. خوا پاداشتی خێر باتەوە مامۆستای بەڕێز بێگومان بابەتەکەمان زۆر فراوانە و پرسیار زۆر هەڵەگرێت و زۆر فەرعی لێ ئەبێتەوە بەڵام کاتەکە مەجام نادا ئەمێ ئەمە بکەم بە پرسیاری کۆتایی خەڵکانێک پێیان وایە کە فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە تەداخلکردنی کار و شئونی خەڵکیە واتە گەر تۆ فەرمان بە چاکە کەی ڕێگری لە خراپە بکەی ئەمە تۆ مافی خەڵکت پێشێل کردووە خەڵک ئازادە چی ئەکا با بیکا ئەگەر چاک چاکە ئەکەی بۆ خۆت لە سوچێکی ماڵەکەی خۆتا خەریکی چاکەکردن بە ئەمما ئیلاقەت بە کوڕەکەت بە کچەکەت بە عایلەکەت بە دراوسێکەت بە کۆمەڵگاکەت نەبێ تەنها بۆ خۆت بە لەبەر ئەوەی ئەڵێن ئەمە دەستدرێژیکردنە بۆ مافی خەڵک کە تۆ فەرمانی چاکە بکەیت و ڕێگری لە خراپە بکەیت خەڵک خۆی ئازادە وەڵام بەو جۆرە کەسانە چی ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە مامۆستای بەڕێز؟ ڕێنماییم بەو کەسانە ئەمە ئەگەر تەداخولیش بێ هەرچەنێ تەداخول نییە بەڵام تەداخولێکی مەحمودە چونکە دوو جۆرە تەداخولمان هەیە تەداخولێکی مەحمود و تەداخولێکی مەذموم بەڵێ تەداخولی مەحمود ئەوەیە کە لەوە چاکتر و دڵسۆزی و باشتر هەیە من بێم هانی کارێکت بدەم کە بەرەو ڕەزامەندی خوات با، بەرەو بردنەوەی بەهەشتت با، بەرەو سەرکەوتنت با لە دونیا و لە قیامەت. وە لەوە چ کارێ جوانتر و چاکترە کاتێک کە من پێ بڵێم بابە ئەمە خراپە مەیکە بەرەو دۆزەخت با. یعنی بۆ نمونە ئەو کەسانە خۆ خۆیان ئۆتۆمبێل و سیارەیان هەیە، کاتێک کە بەڕێکا ڕۆن چاڵێک هەیە، سەیرکی عەلامەیەک دانراوە ئەڵێ مقێت بە لێرە چاڵێک هەیە یان حەفریات هەیە، چەنی پێ خۆیان خۆشە و دوعا ڕەنگێ دەستخۆشیش بۆ لێ ئەکەن، بەڵێ. دەستخۆشیشی لەو کابرایەکەن پیاوی مرور داینابێ یان پیاوی لە بەلەدیە ڕێگەیەکی دونیایی. لە ڕێگەیەکی دونیاوی. بەڵێ. باشە تو کەسێک دێ ئەگادار دەکاتەوە بابە ئەم کارە مەکە تو تەرکی سەڵاتت کردووە یان تەرکی حەجت کردووە یان تەرکی سیامت کردووە یان تەرکی زەکاتت کردووە یان پارەی فڵان کەست خواردووە یان فڵان کەس زوڵمت لێ کرد بڕۆ ئاشتی کەوە خۆ چا ئەمر کردن بە چاکە و نەهی کردن لە خێر خۆ لەم شتە لەم ڕەوشتە جوانانە پێک هاتووە. بێگومان. خێر ئەمە تەدەخولێکی مەزموم نییە بگرە وەک باسمان کرد گەر کۆمەڵگا نەیکەن ئەو کاتە خۆیان تاوانبارە بن بەڵام ئەو کەسانەی وا ئەڵێن چاویان بە دینی خوای پەروەردگار هەڵنایە بەڵێ. بۆ نمونە ئافرەتێکە جاران پیاوەکەی کاتێک کە متدەین نەبوو با بۆ هەر شوێنێک وەک گوسیلێک بوو لە دەستی بۆ هەر شوێنێک بویستە ئەیبرد ئێستا کاتێک کە حەڵاڵ و حەرام ئەپرسێتەوە ئیتر نایبەیان سەیرەکەی کوڕێک باوک و دایکەکە کوڕێکیان هەبوو متدەینە ئیمڕۆ باوکەکە ئەگەر حەرام خۆرش بێ یاخود دایکەکانی حەرام ئەنجام بدا زیاتر ئەم قسەیە لە لایەنی ئەوانەوە دەرەکەوێت. بەڵێ. ئیمڕۆ ئەڵێ باوە پارەی حەراممان بۆ مێنێ یان دایکە تۆ ئەم ڕەوشتە مەکە باش نییە. فە بۆ تووڕابن بۆ پێتان ناخۆشە دەبێ زۆرتان پێ خۆش بێ کە کاتێک کەسێک وەڵاهی ئەمرکردن بە مەعروف و نا و نەهیکردن لە لە خراپە و لە مونکەر نیشانەی دڵسۆزی ئەگەر کەسێک خۆشی نەوێ نایەت نایە ئەو کارەت پێ ڕابگەینێ بەڵام وەک باسمان کرد دەبێ بە ئەسلوبێکی جوان بێ ئەگینا قسەی لە شوێن خۆی نییە بڵێ ئەمە تەدەخولە لە کاروباری شخصی و لە کاروباری خەڵکی ئەو تەدەخولە خراپە کە تووشی کێشەت کا کە تووشی ئاژاوەت کا کە خوا پێی ناخۆش کە خوا پێی ناخۆشە تووشی کردەوەیەک دەکا خوا پێی ناخۆشە ئەو کردەوانە مەذموم ئەو تەداخولانە مەذمومن ئەژینا تەدەخولێک بەرەو بەهەشت ببا کە پێکهاتووە لە ئەمر بە چاکە و کە ڕێگری لە دۆزەخ بکە کە پێکهاتووە لە نەهی لە مونکەر بەڕاستی نیعمەتێکی چاکە. خوا پاداشتی خێر بات مامۆستا بەڕێز خوا ئەجر بنوسێ زۆر بەخێرهاتنت دەکەین بەڕاستی ئەرکت کێشا خوای پەروەردگار وەڵامەکانت کاتە ئەگەر لە سوود بۆ کۆتاییشدا بینەران بەڵێ. پرسیارێکم لێ بکەی بڵێی ئامۆژگاریت بۆ موسڵمانان چییە؟ گەر ڕێم چیە؟ بدەی فەرموو لە دەقەیەکیش خزمەتای بێ. مامۆستا گیان فەرموو. بارک اللە فیک. لێرەوە ئەڵێم کارێکی چاکشە ئینسان کاتێک کە ئەمر بە مونکەر ئەکا و نەهی لە ئەمر بە مەعروف ئەکا. عەفوەن ئەمر بە مەعروف ئەکا و نەهی لە مونکەر ئەکات کارێکی چاکە ئەگەر یەکەم کەس لە خۆی تەتبیقی بکا. جوان. وە خوای پەروەردگار ئەفەرموێ، یا ایها الذین آمنوا لم تقولون ما لا ما لا تفعلون. تفعلون کبر مقتا عند اللە ان تقولوا ما لا ما لا تفعلون. تفعلون. بەڕاستی کارێکی چاکە ئینسان لە خۆیەوە دەست پێ بکا ئەمجا لە دوای خۆی وانذر وانذر عشیرتک الاقربین اقربین. کەسوکار و دەوروبەرە نزیکەکەی خۆت بەڵێ. ئەوە خاڵێکی زۆر مهیمە اتامرون الناس بالبر وتنسون انفسکم با وەک بەنو ئیسرائیلمان لێ نەیە کە کاتێ هەنێ جار ئەو کار و کردەوەی چاکەی ئەمریان بە خەڵکی کرد بەس بۆ خۆیان تەتبیقیان ناکرد. فا لێرەوە هەر بانخوازێک، هەر داعیەیەک، هەر مەلایەک، هەر حاجیەک، هەر ئیمام و خەتیبێک، هەر واعظێک زۆر موهیمە جارێ ئەو شتەی ئەیڵێ بۆ خەڵکی بۆی بەرەکەتی هەبێ و سەرکەوتوو بێ لە خۆی تەتبیقی کا. ئینجا لە ماڵ و مناڵەکەی. لێرەش یەک شتێک هەیە ئەمەوێ بیێنمەوە بیری خەڵکی، ئەم مەسەلەیە زۆر زۆر موهیمە. ئیمڕۆ خەڵکی کاتێک سەیرەکەی خۆی شکستی هێناوە و غەرق بووە لە خراپەکاری زۆری پێ ناخۆشە ئامۆژگاری بکەی یاخود لەگەڵی ئەمر بە چاکە بکەی و نەهی لە خراپە بکەی لە پشتت ئەڵێ با بڕوا فلانە کاکە حاجی یان مامە حاجی یان کاکە مەلا با بڕوا براکەی خۆی یان کوڕەکەی خۆی یان کچەکەی خۆی چاک بکە ئەمەش لێرە ئەڵێن ئینەکە لا تهدی من ئەحببت ئەوە قسەکەت بەڕاستی لە شوێن خۆی نییە چونکە گە بەو حسابە بوایە خۆ پێغەمبەران قسوریان نەکردووە پێغەمبەری خوا نوح کاتێک کە کوڕەکەی کوفر تووشی کوفر ئەبێ عەلەیهی سەلام کوڕەکەی خۆی کە کاتێک کە کوڕەکەی تووشی کوفر بوو چونکە ئەو بوو خوای پەروەردگار فەرمانی پێ کرد کە سوار کەشتیەکە بن بەڵێ کوڕەکەی کوفری بە قسەی خوای پەروەردگار کرد و ئەمری خوای پەروەردگاری ڕەت کردەوە سوار کەشتیەکە نەبوو بێگومان ئا و هەروەها خێزانەکەی و هەروەها خێزانی پێغەمبەری خوا لوط کاتێک کە بە قسەیانیان ناکرد یاخود مامەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ما عدا عباس و حەمزە خۆ ئەو دوای پێغەمبەر صلی اللە علیه وسلم هەولی لەگەڵیاندا نەهاتنە سەر ڕێ بێگومان ئا ئایا پێغەمبەر صلی اللە علیه وسلم مقصر بوو؟ نەخێر حاشا وکلا پێغەمبەر صلی اللە علیه وسلم قسوری نەبووە با ئێمە ئەوها نەبین کاتێک گەر کەسێک نەسیحەتمان ئەکا با بڵێن با بڕۆ خۆی چاکە یان کەسەکەی چاکە خۆ نەسیحەتە خێرەکەی لێ وەرگرە ئا تۆ نەسیحەتە خێرەکەی لێ وەرگرە بەڵام لە هەمان کاتشا ئینسانی داعیە و بانخواز زۆر مهیمە خۆی لە بیر نەچێ و کەسوکارەکەی لە بیر نەچێ بەشکوم سەرکەوتوو بێت چونکە ئێمە هەدەف و غایەتمان ئەوەیە ڕەزامەندی خوای پەروەردگار بەرینەوە لە خوام داوایە خوای پەروەردگار سەرکەوتوومان کا و لەو کەسانەمان بسپێرێ کە کار و کردەوەیان جێی ڕەزامەندی خوای پەروەردگار خوا ئەجر بنووسێ مامۆستای بەڕێز بەخێرهاتنت دەکەین جارێکی تر ئەرکت کێشا خوای پەروەردگار پاداشتی خێری باتەوە بینەرانی بەڕێز و خۆشەویست. ئەوەی کە لە ئامۆژگاریەکانی مامۆستای خۆشەویست تێگەیشتین ئەمە یەکێکە لە کردەوە گەورەکانی شەریعەتی خوا فەرمان بە چاکە بکەین ڕێگری لە خراپە بکەین بە عیلمەوە بە ئوسلوبی جوانەوە بە ئەخلاقی جوان و هەروەها مامۆستا بەڕێز ئاماژەی بەوە کرد کە خۆشمان لەبیر نەکەین ئەو چاکەی بە خەڵکی ئەڵێن خۆمان لە پێشە ئەنجامی بدەین ئەو خراپەی کە بە خەڵک نەهی لێکەین خۆشمان تینەکەین و ئەو خراپەی ئەنجام نەدەین هەتاوەکو هەم بۆ خوای پەروەردگار بێ و هەمیش سوود بە خەڵکی بگەێنێت داواکارم لە خوای پەروەردگار بە هەموو ناوە جوانەکانی بە هەموو سیفاتە بەرزەکانی ئەم بەرنامە و گشت بەرنامەکانی ترمان جێگا ڕەزامەندی خۆی بووبێت و داوای لێکەم بە هەموو ناوە جوانەکانی بە هەموو سیفاتە بەرزەکانی بەرەکەت و نیعمەتی خۆی بڕژێت بەسەر ئەم کەناڵدا بەسەر ئەم مامۆستا خۆشەویستانەدا و بەسەر ماڵەکانی ئێوەشدا هەتا ئێوارەیەکی تر و لەگەڵ مامۆستا.